رولی ئافرەتان لە بواری ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان هاوشێوەی چەندین بواری دیکە ڕۆڵێکی گرنگ و کاریگەرە سەرەڕای بوونی هەندێک بەربەست بەڵام بەشێک لە ئافرەتان ڕوبەڕووی ئەستەنگەکانیان بوونەتەوە و بوێرانە کاری میدیای دەکەن بە جۆرێک لە کاتی کارکردن و ڕووماڵی کردندا قوربانیان داوە بەشداریکردنی ژن یاخود ڕۆڵی ژن لە میدیای کوردیدا لە ماوەی ئەم چارەکە سەدەیەدا ئەگەرچی لە ڕووی ژمارەوە دەتوانین بڵێین ڕۆژ بە ڕۆژ لە هەڵکشانایە ئەویش بەهۆی گۆڕان لە فۆرمەکانی میدیا و کرانەوەی کۆمەڵگە بە شێوەیەک لە شێوەکان بەڵام بەو شێوەیە زۆر کەمە زۆر ڕەژبینانە دەتوانم ئاماژەی پێبکەم بەراورد لەگەڵ جیهاندا ئەگەرچی ئەو نسبەیە واتا بەشداری ژن لە میدیادا لە جیهانیش هەمیشە لە دوای پیاوانەوەن لە ڕێگەی توێژینەوە و لە ڕێگەی کەسانی شارەزا و پسپۆڕۆ لەم بابەتەوە بیان وروژێندرێت لە ڕووی قسەکردنەوە بێت لە ڕووی چونکە ئێمە بڵین و نەڵێن ئێشتا هەر ماومانە پێویستمان بە قسەکردنە لەسەر ئەم بابەتانەوە بە تایبەتی ئەو بابەتانەی کە لە ناو کۆمەڵگەی ئێمە جارێکە بە شێوازێکی شاراوی ماوەتەوە یاخود زۆر جار درکی پێ ئەکرێ بەڵام باس ناکرێن یاسای ژمارە 35 ساڵی 2007 تایبەت بە ڕێخستنی کاری ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی کاری ڕۆژنامەگەری تێداخراوە تەڕوو بەبێ ئەوەی جیاوازی لە نێوان کاری ڕۆژنامەگەری ئافرەت و پیاودا بکات بەردەوام ڕەخنە و تێبینیەکانیش لەسەر یاسای ڕۆژنامەگەری خراوە تەڕوو بەنیازی چاکسازی لەو یاسایەدا لەو یاسایە تایبەتمەندیەکانی ژنان باس نەکراوە ژنێک ئەگەر دووکیان بوو ژنێک ئەگەر سووڕی مانگانە بوو و ژنێک بە تایبەتی لە مەسەلەی میدیایە ئەمانە هەمووی کاریگەری خۆی هەیە یاخود ژنێک ئەگەر گرێبەستەکەی هەڵوەشێنرایەوە سەر بە خۆیانە یاخود ژنێک ئەگەر توندوتیژی بەرامبەرکرا ئەگەر یۆتەڵی پێکرا ئەگەر هەڕەشەی دەستدرێژی لێکرا یاخود ئەگەر توندوتیژی ئەلکترۆنی بەرامبەرکرا ئەمانە چۆن معالجە ئەکرێ بۆیە ئەم مەسەلەی یاسایە لە ئێمە مەسلەیەکی زۆر هەستیار و هەنووکەیە پێویستە ئیشی زۆر وردی لەسەر بکرێت هەرچەندە لەم دوو ساڵی دوایدا ڕێژەی بەشداریکردنی و کارکردنی ئافرەتان لە بواری میدیادا بە شێوەیەکی جیاجیا زیادی کردووە بەڵام ئەوە بە واتایەوە نیە بەربەستیان نەبێت و بوارێکی فراوان بۆ ئەو توێژە لە کەناڵ و ناوەندەکانی میدیا ڕەخسا بێت بەدەر لە دابوونەریتەکانی کۆمەڵگا کە بەشێکی دیکەی کێشەکانی بەردەم بەشداریکردنی ئافرەتە لەو بوارەدا دالیا کەمال کوردستان 24 سلێمانی